سڵاو، بەخێربێن بۆ KBO Recaps، لە ڤیدیۆی ئەمجارەدا بەشی دووەمی یەکێک لە ترسناکترین فیلمەکانتان پێشکەش دەکەین بە ناوی The Conjuring. لەم ڤیدیۆیەدا چەند کاریگەریکی دەنگی ترسێنەر بەکارهاتووە، بۆیە ئەگەر هەوادارێکی فیلمە ترسناکەکان نیت و پێی تێک دەچیت وا باشترە بینەری نەبیت. با دەست پێ بکەین. لە ساڵی 1976 خانەوادەی لۆتس ماڵەکەیان چۆڵ دەکەن بەهۆی ئەوەی خانووەکە ڕۆحیانەتی تێدایە، هەر بۆیە پەیوەندی بە ئێد و لۆرین و کەنیسەوە دەکەن تاکو بێن و لێکۆڵینەوە لەو تاوانی کوشتنە بکەن کە پێش ساڵێک لەوێ ڕوویداوە. لۆرین خۆی دەخاتە شوێنی تاکو بتوانێت لە سەرەتاوە ڕووداوەکان ببینێت و بزانێت چی ڕوویداوە. دەرگای ژوورێک دەکاتەوە و ئافرەت و پیاوێک دەکوژێت لەوێ. لە ژوورێکی تر دوو منداڵ دەکوژێت. پاشان دەچێتە ژوورێکی تر کە کچێکی لێیە و ئەویش دەکوژێت. لەو کاتەیا کوڕێکی بچووک دەبینێت و لۆرینیش دوای دەکەوێت. ئێد دەیەوێت لۆرین بوەستێنێت چونکە بارودۆخی تێکچووە. کوڕەکە دەرگایەکی بۆ دەکاتەوە و دەیباتە ژێر زەمینەکەوە. لەوێ ئاوێنەیەکی لێیە و لە ئاوێنەکەدا ڕاهیبەیەک دەبینێت کە دەیەوێت بیخنکێنێت. لۆرینیش هاوار دەکات و دەست دەکات بە گریان. لە ساڵی 1977 دایکێک بە ناوی پیگی دوو کوڕ و دوو کچی هەیە و پێکەوە لە خانووێک دەژین لە بەریتانیا. مارگرێتا دەچێتە لای خوشکەکەی و دەبینێت یارییەکی پێیە و دەڵێت لە رێی ئەو یارییەوە دەتوانێت پرسیار لە ڕۆحیانەتەکانی ئەو شوێنە بکات. هەردووکیان دەست دەخەنە سەر یارییەکە و لێی دەپرسن ئاخۆ باوکیان دووبارە دەگەڕێتەوە لایان یاخود نا. بەڵام هیچ ڕوونادات، مارگرێتاش دەڵێت ئەم یارییە زۆر بێ مانایە و دەچێت دەخەوێت. شەوەکەی مارگرێت گوێی لە دەنگێک دەبێت، کاتێک هەڵدەستێت خوشکەکەی لەسەر جێگەکەی نەماوە، پاش کەمێک دێتەوە ژوورەوە و لە شوێنی خۆی دەخەوێت. ئێد و لۆرین لە بەرنامەیەکدان لەگەڵ دکتۆرێک سەبارەت بە دەرکردنی ڕۆحەکانی خانووی خێزانی لۆتس. بێڵ و جانێت خەریکن یارییەک دەکەن و لەگەڵیدا گۆرانی دەڵێن. دایکیان دێتە لایان و چەپڵەیان بۆ لێدەدات. پاشان دەیانخەوێنێت. شەوەکەی بێڵ هەڵدەستێت تاکو ئاو بخواتەوە. لە پەنجەرەکەوە جۆلانەی حەوشەکە دەبینێت کە دەجوڵێتەوە. جانێت لەسەر جێگەکەی قسە لەگەڵ کەسێکی نادیار دەکات. مارگرێت دەچێتە لای و دەیخەوێنێتەوە. پاشان خۆشی دەخەوێتەوە، بەڵام لەپڕ خوشکەکەی دەبینێت لە پشتیەوەیە و قسە دەکات. ئەویش گڵۆپەکە هەڵدەکات و جانێت دەچێتەوە سەر جێگاکەی و دەخەوێت. بێڵ دەگەڕێتەوە بچێتەوە ژوورەکەی خۆی و بخەوێت. سەیارەیەکی منداڵان لەبەر پێیدایە و دەیکاتە ژێر خێوەتەکەوە. پاش کەمێک سەیارەکە دەگەڕێتەوە لای. ئەویش دەچێت و دەیکاتەوە ژێر خێوەتەکە، بەڵام دووبارە دەگەڕێتەوە. لەو کاتەدا دەنگی کەسێک دێت لە ژێر خێوەتەکەی. بە خێرایی ڕادەکات بۆ لای دایکی تاکو پێی بڵێت کەسێک لە ژێر خێوەتەکەیدایە. دایکی دەچێت سەیری دەکات، بەڵام کەس نابینێت، بەڵام گوێی لە دەنگێک دەبێت لە خوارەوە، کاتێک دەچێت دەبینێت جانێت لەسەر کورسییەک دانیشتووە، هەڵیدەستێنێت و دەیباتەوە سەر جێگاکەی. ڕۆژی دواتر لەو کاتەی جانێت سەیری تەلەڤزیۆن دەکات، لەپڕ تەلەڤزیۆنەکە تێکدەچێت. کاتێک دەچێت چاکی بکاتەوە کەسێک دەبینێت لە تەلەڤزیۆنەکەدا کە لەسەر کورسییەکە دانیشتووە. کاتێکیش سەیری دواوە دەکات کۆنترۆڵی تەلەڤزیۆنەکە بەردەبێتەوە سەر زەوی و لەپڕ کەسێک لە دوایەوە دەڵێت. ئێد وێنەیەک دەکێشێت کە وێنەی ڕاهیبەیەکە. لۆرین پێی باشە بۆ ماوەیەک بوەستن و تەنیا سیمینار و وانە پێشکەش بکەن. جانێت خۆی بە سیسەمەکەوە دەبەستێتەوە تاکوو شەوەکەی بەدەم خەوەوە نەڕوات. هەمان شەو لەناکاو دەنگی دەرگاکە دێت کە کەسێک لێی دەدات، دەیکاتەوە بەڵام کەس نابینێت، دەچێتە خوارەوە کورسیەکە دەبینێت کە دەجوڵێتەوە، هەر بۆیە بە خێرایی ڕادەکاتەوە نێو جێگەکەی و گوێی لە دەنگی پێی کەسێکە کە سەردەکەوێت، لە ترسان بەتانیەکە دەدات بەسەر خۆیدا و خۆی دەشارێتەوە، بەڵام شتێکی نادیار بەتانیەکەی لەسەر لادەبات، ئەویش هاوار دەکات و خوشکەکەی خەبەری دەبێتەوە، لەناکاو سیسەمەکانیان دەست دەکەن بە جوڵە. ئەوانیش لە ترسان ڕادەکەنە لای دایکیان و دەبینن شوێنی گاز لێگرتن بەسەر شانی جانێتەوەیە. دایکیان دەچێتە شوێنەکە، بەڵام کەس نابینێت. لەژێر سیسەمەکەشیان یاریەکە دەدۆزێتەوە و دەیدڕێنێت. لەپڕ کۆمەدینەکە دەرگاکەیان لێ دادەخات. ئەوانیش لە ترسان هەموویان ماڵەکە جێدەهێڵن و دەچنە ماڵی دراوسێکەیان. دراوسێکەیان دەچێت و هیچی وا نابینێت لەوێ. پەیوەندی بە پۆلیسەوە دەکەن تاکو بزانن ئاخۆ دز چووەتە سەریان یان چی. بەڵام کورسییەک دەبینن لەبەردەمیاندا دەجوڵێت، هەر بۆیە بە خێرایی دێنە دەرەوە و دەڵێت ئەو کارە لە توانای ئەواندا نییە. بەڵام پێیان دەڵێن لەوانەیە قەشەیەک بتوانێت یارمەتییان بدات. جودی کچی ئێد و لۆرین خەبەری دەبێتەوە و کەسێک لە کۆتایی ڕێڕەوەکەی ماڵیان دەبینێت کە ڕاهیبەیەکە. کاتێک لۆرین دەچێتە پێشەوە تەنیا تابلۆکە دەبینێت. دەیەوێت بڕواتە دەرەوە بەڵام دەرگا و پەنجەرەکانی بەسەردا دادەخرێت. سێبەری ڕاهیبەکەش دەچێتە لای تابلۆکە و بە دەستەکانی دەیگرێت. تابلۆکە بەرەو ڕووی لۆرین دەهێنێت و لەو کاتەیا هاوسەرەکەی دەبینێت کە داوای لێبوردنی لێ دەکات و لەپڕ دارێک دەچێت بە پشتیدا و دەیکوژێت. لۆرینیش دەترسێت و پێی وایە بەڕاستی ئەو شتە ڕوو دەدات. ڕۆژنامەنووسێک دەچێتە لای دایکەکە و پێی دەڵێت کەسانێکی زۆر ئێستا چیرۆکەکەتان دەزانن بەهۆی ڕاپۆرتی پۆلیسەوە. دەیەوێت چاوپێکەوتنێکی لەگەڵ بکات تاکو بتوانن یارمەتیان دەست بکەوێت. ڤیدیۆی خانووەکە دەکەن و چاوپێکەوتن لەگەڵ منداڵەکان دەکەن. لەپڕ دەنگی جانێت دەگۆڕێت، هەروەها ڕووناکیەکان دەکوژێنەوە، ڕۆحەکەش لەبری جانێت قسە دەکات. ڕۆحەکە ناوی بێڵە و 87 ساڵە، دەنگیشی بەو شێوەیەیە. هۆکاری مردنەکەشی بەهۆی ئیفلیجبوونیەوە بووە لەسەر ئەو کورسیەی ژێرزەمینەکە، هەروەها حەزی لێیە گوێی لە دەنگیان بێ کە دەترسێن و هاوار دەکەن. لەو کاتەشدا جانێت دێتەوە هۆش خۆی و ئەوێ جێدەهێڵێت. شەوەکەی هەموویان پێکەوە خەوتوون، بێڵ هەڵدەستێت و دەرگاکە بۆ سەگەکە دەکاتەوە تاکو بچێتە دەرەوە، بەڵام لەپڕ سەگەکە دەگۆڕێت بۆ ئەو پیاوەی لە یارییەکەدا هەبوو. بێڵیش بە خێرایی ڕادەکاتە لای دایکی، بە دوایدا خوشکەکەی دێت و هاوار دەکات بە جۆرێک سەرجەم گڵۆپەکان دەتەقن. قەشەیەکی پەرستگا دێتە لای ئێد و لۆرین و داوایان لێدەکات بچنە لەندەن تاکو بزانن ئەو بابەتە ڕاستییە یان نا. هەر ڕاست بێت ئەوا کەنیسە دەستبەکار دەبێت، لۆرین نایەوێت بڕۆن چونکە دەترسێت لەوەی خەونەکەی ببێتە ڕاستی و ئێد شتێکی لێ بەسەر بێت، بەڵام ئێد ڕازی دەکات لەگەڵی بێت و پێی دەڵێت هیچ شتێک ڕوونادات. ئێد دەچێتە ژووری کچەکان و دەبینێت شێواوە بەسەر یەکدا، لۆرینیش لەگەڵ جانێت دادەنیشێت و پرسیاری لێدەکات، بەڵام دەڵێت هەست دەکات دەنگێکی جیاواز قسەی لەگەڵ دەکات و دەڵێت دەیەوێت ئازاری لۆرین بدات. لەسەر کورسیەکە دادەنیشێت تاکو وەڵامیان بداتەوە، داوای لێدەکەن دەمی پڕ بکات لە ئاو تاکو بزانن خۆیەتی قسە دەکات یان کەسێکی ترە، بەڵام دەڵێت نایەوێت لەبەر چاوی ئێوە قسە بکات، هەر بۆیە پشتی تێدەکەن و لەو کاتەدا ڕووناکیەکان دەکوژێنەوە و ڕۆحەکە قسە دەکات دەڵێت ئەو خانووە هی خۆیەتی و دەیەوێت بۆی چۆڵ بکەن، ئێد سەڵیبەکەی ڕوو تێدەکات و پیرە پیاوەکە دەبێتەوە بە جانێت. شەوەکەی جانێت لەگەڵ دایکی دەخەوێت، بەڵام لەپڕ خۆی بە سەقفەکەوە دەبینێتەوە و پیرە پیاوێکیش لەسەر کورسیەکە دانیشتووە. لەوێوە دەکەوێتە ژوورەکەی و سەڵیبەکان دەبینێت لە شوێنی خۆیان دەجوڵێنەوە. لەپڕ کەسێک هێرش دەکاتە سەری. ئێد و لۆرین دێنە ژوورەوە و ڕزگاری دەکەن. جانێت لە ئێد دەپرسێت بۆچی یارمەتی خەڵکی دەدەن؟ ئەویش دەڵێت کاتی خۆی ڕووبەڕووی ڕۆحیانەتێک بووەتەوە و زۆر کاریگەری لەسەری هەبووە، بەڵام وردە وردە بەسەریدا زاڵ بووە و فێر بووە بەرەنگاریان ببێتەوە و لە هیچ نەترسێت. ئێد دەچێتە ژێر زەمینەکە تاکو بۆڕیەکەیان بۆ چاک بکاتەوە، پیرە پیاوەکە دەستی ئافرەتەکە دەگرێت و دەیەوێت بیخاتە نێو ئاوەکەوە، بەڵام ئێد ڕزگاری دەکات و دەبینێت گازی لێ گیراوە. لە ژێر ئاوەکە ئێد ددانێک دەدۆزێتەوە و بۆی دەردەکەوێت کەوا هەمان ددان بووە گازی لە دەستی ئافرەتەکە گرتووە. لەو کاتەی منداڵەکان لە ژوورەوەن، جانێت دەڵێت ڕۆحیانەتەکە دەیەوێت یاری بە چەقۆکان بکات. جۆنی دەچێت تاکو بزانێت چی لێیە، دەبینێت چەقۆکان کراون بە مێزەکەدا. لەناکاو گوێ لە هاواری خوشک و براکەی دەبێت و دەڵێت جانێت لەپڕ دیار نەماوە. کاتێک ئێد دێتە ژوورەوە دەبینێت چێشتخانەکە بە تەواوی شێواوە و جۆنی خۆی شاردووەتەوە، ئینجا جانێت دەدۆزنەوە و ڕۆحەکەی لێ دەردەکەن تاکو بێتەوە هۆش خۆی. پاشان لە کامێراکانەوە دەبینن کەوا جانێت وای لە چێشتخانەکە کردووە و شتەکانی تێکداوە. جەماعەتی کەنیسە دەڵێن تەواو کارمان لێرە کۆتایی هات. هیچ ڕۆح و شتێک لە ئارادا نییە و ڕادەبوێرن. ئێد پێیان دەڵێت ئێمە هاتووین تا بزانین دۆخەکە چۆنە و بە کەنیسە بڵێین. ئەگەر بێت و ئەو ڤیدیۆیان پیشان بدەین ئەوا بڕواتان پێ ناکەن. ئافرەتەکەش دەریان دەکات لە ماڵەکەی. خوشک و براکەی دەچنە لای و پێی دەڵێت خۆت ئەو کارەت کردووە یان نا؟ ئەویش دەڵێت بەڵێ خۆم وام کردووە تاکو ئەوانە ماڵەکە جێ بێڵن چونکە هەڕەشەی کوشتنتانی لێ کردم. لەو کاتەی ئێد و لۆرین شتەکانیان دەبەن دوو شریت بەر دەبێتەوە. کاتێکیش شریتەکانیان لێدا تەنها ڕستەیەکی تێدا بوو و دووبارە دەبووەوە. ئەویش کەسێک بوو دەیگوت یارمەتیم بدەن وازم لێ ناهێنێت. لەپڕ لۆرین تووشی شۆک دەبێت و دەچێتە ماڵی پیرەپیاوەکە. لەوێ پیرەپیاوەکە پێی دەڵێت کەوا ناتوانێت بچێتە جیهانەکەی تر و بە ئارامی بمرێت چونکە کەسێک ڕێگەی نادات. لەو کاتەشدا. لۆرین دێتەوە هۆش خۆی و دەزانێت کەوا ڕۆحی پیرەپیاوەکە هیچی بەدەست نییە، بەڵکو ڕۆحێکی خراپەکار لە پشتیەوەیە، هەر بۆیە بڕیار دەدەن بگەڕێنەوە. لە ماڵەکەدا پیگی دەبینێت مارگرێتی کچی بەرز بۆتەوە بۆ ئاسمان و جانێتیش لە پشتیەوەیە. منداڵەکانی دەباتە دەرەوە و دەیەوێت بچێتەوە ژوورەوە، بەڵام دەرگاکە بەڕوویدا دادەخرێت. لەو کاتەدا ئێد و لۆرین دەگەن و ئێد پەنجەرەکە دەشکێنێت و دەچێتە ژوورەوە، بەڵام قەنەفە و شتەکانی ناو ماڵەکە بەرەو ڕووی دێن و ڕێگری لێدەکەن. هەر بۆیە لە پشتەوە دەچێتە ژوورەوە. لۆرینیش دەیەوێت بەدوایدا بچێت بەڵام دەرگاکە دادەخرێت و ئێد بەتەنها لە ژوورەوە دەمێنێتەوە. لۆرین دەترسێت خەونەکەی بێتە دی و داوای لێدەکات بێتە دەرەوە، بەڵام ئێد سوورە لەسەر ئەوەی بچێت و یارمەتی جانێت بدات. کاتێک دەچێتە ژوورەوە بۆڕییەکە دەشکێت و بەرچاوی ئێد لێڵ دەبێت. لۆرینیش بیر لە ڕێگەیەک دەکاتەوە بۆ یارمەتیدانی ئێد. بیری دەکەوێتەوە لە خەونەکەیدا شتێکی دەنووسی لەسەر کتێبێک. دەچێت کتێبەکە دەهێنێت و دەبینێت لەسەری نووسراوە ڤالاک. پاشان ئەو درەختە دەبینێت کە لە خەونەکەیدا بووە هۆی مردنی ئێد. ئێدیش لە خێوەتی منداڵەکە یاریەکەی هەڵدەکات و لەپڕ خانووەکە درز دەبات و لە دۆڵابەکەوە دێتە دەرەوە. ئێد دەرگاکەی لەسەر دادەخات بەڵام دەرگاکە دەشکێنێت. لۆرین دەتوانێت بچێتە ژوورەوە و ئێدیش دەچێتە لای جانێت کە دەیەوێت خۆی هەڵبداتە خوارەوە، بەڵام لە دوایین ساتدا دەیگرێتەوە. لۆرین دەگاتە ژوورەکە و ڕاهیبەکە دەبینێت، دەیەوێت یارمەتی ئێد بدات بەڵام ڕاهیبەکە ڕێگری لێدەکات. لۆرینیش پێی دەڵێت کەوا ناوت دەزانم و دەتوانم بەسەرتدا زاڵ بم، پێی دەڵێت ئەی ڤالاکی خراپەکار، بگەڕێوە دۆزەخ. لەو کاتەدا لەسەر شێوەی ڕاهیبەکە نامێنێت و دەگەڕێتەوە سەر شێوەی ڕاستەقینەی، پاشانیش دیار نامێنێت. لۆرینیش لە دواساتدا ئێد ڕزگار دەکات و فریاکەوتن دێنە ماڵەکە. لە کۆتاییشدا پیگی منداڵەکانی لە هەمان ماڵ درێژەیان بە ژیان دا و پاشان دایکەکە لە ساڵی 2003 لەسەر هەمان کورسی کۆچی دوایی کرد کە پێش 40 ساڵ بێڵ لەسەری مردبوو. چیرۆکەکەش چیرۆکێکی ڕاستەقینەیە و ئەمانەش دەنگە تۆمارکراوە ڕاستەقینەکانن. بەم شێوەیە کۆتاییمان بە recap کردنی فیلمەکە هێنا، دەتوانن لە تۆڕەکانی یوتیوب و ئینستاگرام و تیکتۆک بینەری ڤیدیۆکانمان بن، سوپاس بۆ بینەربوونتان.